زینی وەرتێ، ئەو ناوچەی بۆتە باسی گەرمی ڕۆژ و پەکەکە و پارتی و یەکێتی لەسەر بردنی هێز بۆ ناوچەکە یەکتر تۆمەتبار دەکەن. دانانی سێ بنکەی سەربازی لە زینی وەرتێ و سوڕانەوەی فڕۆکە جەنگییەکانی تورکیا بە ئاسمانی ناوچەکە هاوڵاتیانی خستۆتە دڵەڕاوکێوە. لە بەیاننامەیەکدا دانیشتوانی وەرتێ و دۆڵی شاورێ ماوەی 48 کاژمێر بە هێزەکانی پەکەکە و یەکێتی و پارتی دەدەن ناوچەکە چۆڵ بکەن. ئێمە وەکو دانیشتوانی ناحیەی وەرتێ داواکارین بە زووترین کات داوا لە وەزارەتی پێشمەرگە کەین ئەو هێزانە بکشینەوە، چونکە ئێرە کۆریای باشوور و باکوور نییە، ئێرە نێوان ناحیەی وەرتێ و ناحیەی سەرکەپکان، ناحیەی وەرتێ و ناحیەی سەرکەپکان هیچ کێشەیەکی لێ نییە. ئێمە وەکو گەنجانی وەرتێ دۆڵی شاورێ و وەرتێ بەیاننامەمان دەرکردووە بۆ ماوەی 48 کاتژمێر ئەگەر هیچ جموجۆڵێک لێی نەمینی دوای ئەو 48 کاتژمێرە ئەمە ڕێکاری مەدەنیەکان دەگرینە بەرێ بۆ خۆپیشاندان لە پێش ئەنجومەنی وەزیران یاخود لە پێش وەزارەتی پێشمەرگە بەڕێوەبەرایەتی ناحیەی وەرتێ تا داواکاریەکانمان جێبەجێ نەکەن چونکە زینی وەرتێ پێویستی بە هیچ هێزێک نیە لێی بی. بەرەوەڵا زۆر داواکارین لە حیزبەکان دەسەڵاتدار بە تایبەتی پارتی و یەکێتی ململانێی حیزبی و ئەو ململانێ بە تایبەتی ململانێ حیزبی نێخنە زینی وەرتێ لە زینی وەرتێ شەڕی ناوخۆ سەرهەڵداتەوە چەندین ساڵە خەڵکی وەرتێ بە ئارامی و بە ئیسراعات ژیاوە بێوەی هیچ ناخۆشیەک و ناخۆشیەک لە زینی وەرتێ بێت یان لە وەرتێ هیچ ئارامترین شوێن تا ئێستا وەرتێ بۆ بەس بەڵام ئێستا لەمە دواوە بێ ئێستا خەڵک ناتوانێت بێ شێوەی لە وەرتێ بچێ دەرێ لەبەر تایارە و تۆپی تورکیای و. بەڕێوەبەری ناحیەی وەرتێ سەبارەت بە چوونی هێزی وەزارەتی پێشمەرگە بۆ زینی وەرتێ دەڵێت، بۆ پاراستنی ناوچەکەیە و خەڵکێکی زۆر بە قاچاخ داخیلی ناوچەکە دەبن. هاوکات لوقمان وەردی پەرلەمانتاری یەکێتی بە پەیامی ڕاگەیاند، زینی وەرتێ پێویستی بە هێز نییە و ناوچەیەکی ئەمینە بۆ هاوڵاتیان و سنووری نێوان دوو وڵات نییە تا کاری قاچاغی تێدا بکرێت و هێزی لێ نیشتەجێ بکرێت. لە ئێستادا دۆخێکی نالەبار بۆ هاوڵاتیان دروست بووە و باشترین شت ئەوەیە ئەو هێزانەی پێشمەرگە و پەکەکە ناوچەکە چۆڵ بکەن. وەڵا باوەڕ ناکەم ئەو هێزانە هیچ مەترسی بن لەبەرئەوەی ئەم هێزە هێزی حکوومەتی هەرێمی کوردستانە بە ئەمری وەزارەتی پێشمەرگەش هاتوون لێ و زیاتر لە پاراستنی مەنتقەیە نەک مەترسی بن لەسەر مەنتقە. وەڵا ئامانج لەوەی بکە زیاتر هێمنی ناوچەکە و کەن مەنتقەیەکی سونی و خەڵکی زۆر بە قاچاغ و ئەوانە داخلی ئەو سنوورانە بوون و لەبەر ئەوەی پارێزراو نەبوون و ئێستاش ئەوانە هاتینە هەم لۆ مەسەلەی هاوکاری کردن لەو مەسەلەی کرۆنە و ئەو مەنتقانە دا بێخوێن و هەم پاراستنی ئەو سنوورانەش. زینی وەرتێ سنووری سەردەمی دوو ئیدارەیی نێوان پارتی و یەکێتییە و نزیک بە مانگێک دەبێ بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هەردوو حزب هێزیان لە ناوچەکە جێگیر کردووە و لە دووری چەند مەترێک لە یەکتر بارەگایان داناوە. لە بەرامبەریشدا پەکەکە بارەگای داناوە و لە چەند ڕۆژی ڕابردووش فڕۆکە جەنگییەکانی تورکیا بۆردومانی بارەگای پەکەکەی کرد و بەهۆیەوە چەند گەریلایەکی پەکەکە گیانیان لەدەستدا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی وەرتێ.